کە سوپاسی تۆ ئەکەم بەڕاستی لە ناخەوە تۆ هەست بە دووبارە گەشە کردنەوەی دڵ دەکەی هەستەکەی کەسی بەرامبەرت پێزانینی بۆ تۆ هەیە باشە لایەنی سۆز و بەزەیی لەو کاتەیە بڕیار نادا تەنها شتێک بڕیار دەدا کە سۆزێکی جۆرێک لە ناواخنییە. لە ناخەوە هەست بە خۆشییەکی گەرم دەکەی کە مرۆڤەکان سوپاسگوزارن بەرامبەر بۆ کاری کە تۆ کردوتە. بهێنە لە بەرچاوی خۆت لە ژیانی خۆتدا چەند کارت کردووە لە پای کارەکان چەند سوپاست وەرگرتووە. من زۆر جار خۆمان نەڵێین وەکو کارمەند لە ناو دەزگاکەی خۆمانە دڵنیام ئەمە بۆ هەموو دەزگایەک ڕاستە لە ناو هەموو دەزگایەک وایە. وتومانە زۆر جار سوپاس و دەستخۆشییەک هێندەی مووچەیەک خۆشە خۆ زیاتر نەبێ کەمتر نییە. هەر لای خۆمان ئەڵێ تۆ بە سوپاسکردن و بە دەستخۆشییەک هەست دەکەی هەرچی هیلاکی و ماندووبوون و هەیە بەڕاستی ئەڕەوێتەوە نامێنێ. وا نییە؟ باسی کلتوری سوپاسکردن نەکەین زانین بەڕاستی لە وڵاتی ئێمەدا کلتوری سوپاسکردن هەیە؟ لە دەرەوە هەیە ینی هەر شتێک بچووکترین شت سپاسێک دەکات سپاسێک دەکات جژنی سپاسگوزاری شەیە جا شێوەزارەکانی سپاسکردن بەپێی شێوەزارەکانی ئێمە یان بەپێی ناوچەکان بەپێی پارچەکانی کوردستان جیاوازی زۆرە هەنی لە ڕۆژەڵاتی کوردستانەوە هەر ئەتویتەوە کە ئەوەنە سپاس دەکا ئەوەنە پێزانینی هەیە بەرامبەرت بەپێی دەستەواژەکان بۆ منە لە لای خۆمان لەبەرئەوەی نزیکیەکمانە لە ڕۆژهەڵاتەوە یانی بەپێی ناوچەکان جۆرێک لە سوپاسکردنەکانیش جیاوازیان هەیە اینجا دەستەواژەی سوپاسکردنیش لە کللتورە جیاوازەکانیش باسەکەین بەدەستهێنانی سۆزی بەرامبەر لە ڕێگەی سوپاسکردنەوە باز دەکەین تە سوپاس بۆ دایک و باوک بێ بۆ کەسوکار بێ بۆ برا بێ بۆ خوشک بێ بۆ هاوڕێ بێ بۆ هەر شتێک بێ ئەم بابەتە خاتوو گەشا و عەبدولقادر بەڕێزیان ئەندامی بۆردی گەشەپێدانن ئەمڕۆ وەڵامی پرسیارەکانی ئێمەداتەوە لە ستۆدیۆ ئامادەیە خاتوو گەشاو فەرموو. خاتوو گەشاو زۆر زۆر سپاس بۆم دەرفەتەی کە بێمت بەخشی پێش ئەوەی کە دەست بکەین بە بابەت بە باسکردن لەسەر سپاس دەست پێ بەڕاستی سپاس چونکە ئێمە میشاڵی نەو میوانانی کە دێنە ستۆدیۆوە سپاس گوزارین سپاسمان بۆیان یە کە ئەرکی خۆیان بەجێ هێڵن کات ئەبەخشن بەوەی کە لێرە خزمەتێک بە بینەران کەن ئەمە بەڕاستی جێگەی دەستخۆشی و سوپاسە. ئێمەش بەڕاستی وەکو ڕاهێنەرێک ئەبێ سوچێک لە ژیانمان تەرخان کەین بۆ کەناڵە جوانەکان وەکو کەناڵەکەی بەڕێزتان. خوا بەخێر بێی سەر چاوان دووبارە سوپاس بۆ تۆ. خاتوو گەشاو هەر بەڕاستی سوپاس گرنگە. بەڕاستی سوپاس کۆمەڵێ کۆمەڵێ شت لە خۆی ئەگرێ یانی ئەها ئەڵێم ئەونە گەورەیە. چەند وشەیەکە پێنج پیتە بەڵام لە ڕووی گەورەییەوە زۆر زۆر ئەبەخشێت زۆر یعنی یەکێک لەو شتانە من دایمەن وا ئەڵێم ئەڵێم سوپاس وەکو خوێ وایە بۆ چێشت ئەگەر کەم بێ تامی نییە ئەگەر زۆریش بێ هەر خراپە کەواتە بێ بە پێی پێوانە مسەم پێوانەی دەستی خۆم کرد بۆ مەنجەڵەکەی دەستم ئەبێ ئەو نەیتەکەم ئەبێ کەواتە لە کاتی یەکە ئەبێ بزانی کەی ئەیڵێن و چۆن ئەیڵێن بۆ پێوانە گەر چێشتەکەش خوێی کەم بوو یەکسەر ڕەخنە مەگرە بەڵێ سوپاس بۆ ئەم خواردنی کە دروست کرد بەڵام تۆزێک خوێی کەمە. بە دڵنیاییەوە ئینجا مامۆستا گەشاو ئەمە لای ئێمە وایە ئەم سوپاسکردنەیان ئەبێ کارێک بێ پڕاوپڕ بە دڵی کەسی بەرامبەر بێ تەواو کەسەکەی ئارام کردبێ ئینجا داوای سوپاسەکە نەوەک بۆ نمونە ئاری باسی لەوە کرد ئەگەر خواردنێک ئامادەکەی تۆزێک خوێیەکەی زۆر بێ سەرەتا یەکسەر ئەڵێ کێ خواردنە ئامادەت کردووە بۆ نە پێشتر بڵێ دەستە خۆش بێ سوپاس بۆم خواردن بەڵام ئەم جارە کە کردە تۆزێک کەمتر بێ بەڵام ئایا ئەوە هەموو کەس وا بیرەکاتەوە بێگومان نەخێر منیش بۆیە ئەڵێم پێویستە سوپاسەکان لە کاتی خۆیان بێ لە شوێنی خۆیان بێ کەمەکە مەبەستمان ئەوەیە زۆر جار کارێکی باش ئەکرێ بەڵام سەیرەکەی بۆ بەرامبەرەکەت کەمتر ئەیڵێ با نمونەیەکی بەسیت هاوسەرەکان ئەمەیان زیاترە پیاوان یعنی احترامن بۆ پیاوەکانمان کاتێ خواردنەکە بەڕاستی ئافرەت هیلاکە لە چێشخانە جاری وا لە بەیانیەوە دەست پێکەی تا نیوەڕۆ بەڵام سەیرەکەی کە نانەکە دانێ یەکسەر بە ڕەخنە دەست پێ ئەکا با ڕەخنە نەبێت ئەمە کەمەکەیە یا مەسەن دەستخۆشیەک زۆر بە سارد و سڕی ئەکا لە دڵەوە نییە ئەنجا بۆیە پێویستە ئەمە یەکەمیان کەم نەبێ دووهەمیان کە ئەڵێن زۆر نەبێ زۆری مەسەن جاری وایە مامۆستایەک بۆ خوێندکارەکەی چکەمە وشەی سوپاس لە نێوان هەموو ئەندامانی کۆمەڵگایە مامۆستایەک پێویست ناکە هەموو دەقەی بە خوێندکارەکانی بڵێ سوپاس بۆ ئامادەبوونتان ئەمە نابێ زۆر بوترێ چکە لە کەسێتی مامۆستاکە کەمەکاتەوانە کەواتە ئێمە لە کەیا بڵێین کاتێک کە ئیشێکی باشمان بەرامبەرەکرێ پێزانینی خۆمان دەربڕین ئەو وشە جوانانەی خۆمان ئەجا مەرجە هەموو کاتێ بە وتەکانمان دەریبڕین نەخێر جاری وایە بە زمانی جەستە. جاری وا هەیە بە شێوەیەک ئاوا خۆت ئەچەمێنیتەوە دەست ئەخەیتە سەر سنگت ئەمە لە کلتوری زۆربەی زۆری وڵاتانیشە بەم شێوەیە سوپاس ئاڕاستی کەسی بەرامبەر دەکەی. مامۆستا گەشاو بەڕای بەڕێزتان بۆ نمونە سوپاسکردن تا چەند کاریگەری هەیە لەسەر پەیوەندیەکانی چواردەور بۆ نمونە من هەمیشە بۆ بەردەوام سوپاسی بەرامبەرەکەم بکەم ئەمە تا چەند ئەبێتە هۆکارێک بۆی کە پەیوەندی نێوان من و ئەو کەسە توند و تۆڵتر بێ؟ بەڵێ چ ئێمە وشەی سوپاس دەربڕین چ بەرامبەر بۆمان دەربڕێ هەردووکی پەیوەندی کۆمەڵایەتی تەندروست ئەکا پەیوەندی کۆمەڵایەتی بەهێزەکە بۆ چکە وشەی سوپاسەکە هەم هاندانە هەم ڕێزگرتنە هەم بەرز نرخاندنە بۆ کەسی بەرامبەر کەواتە ئەمە وا ئەکا کەسی بەرامبەر کە من سوپاسی ئاڕاستە ئەکەم ئەو پەیوەندی من و ئەو زیاتر پەیوەندی دار ئەکا زیاتر کۆمەڵایەتی تر ئەنوێنێ زیاتر ڕێزگرتن ئەنوێنێ کاتێک کەسی بەرامبەر سوپاسی بۆ ئەکەی ئێمە ئەڵێین وشەیەکی ئارامکەرەوەیە بۆی لە ڕووی ئەگەر تەندروستیەوە ئێمە باسی وشەی سوپاس بکەین ئەو کەسانەی کە سوپاسیان ئاڕاستە ئەکرێ لە ناو مێشکیانا ئێمە چەند هۆڕمۆنێکمان هەیە کە دەرئەدرێ یەکێ لەو هۆڕمۆنانەی کە دەرئەدرێت هۆڕمۆنی سیرۆتۆنینە سیرۆتۆنین ئارام بەخشە بۆیە گەیاندنی وشەی سوپاس بۆ کەسی بەرامبەر یعنی ئارام بەخشە ئەمە یەکێکیان دووهەمیان لە هەمان کاتا دیسانەوانی ئەبێتە هۆی ئارام بەخشین چونکە کۆرتیزۆڵ دەرەدرێ کۆرتیزۆڵیش هەر بۆ هۆڕمۆنە ناسراوە کەواتە ئەمە تۆ ئەم شتانە بکەی، ئەم وشانە دەربڕی، یا بە زمانی جەستە بێ، یا بە ئاماژە بێ، یا بە هێمایە بێ کە دەریبڕی کە من سوپاس، جاری وا بە زەردەخەنەیەک سوپاسەکەی تۆ بۆ بەرامبەرت دەرئەبڕی، کەواتە ئەبێتە هۆی ئارام بەخشین و هاندان و ڕێزگرتن و کەواتە پەیوەندییەکانمان جوانتر و باشتر ئەکا. مامۆستا گەشاو لە کوردەواری خۆمان ئەڵێ چی بچێنی ئەوا دووریتەوە وا نییە؟ بە دڵنیاییەوە. یانی ئێمە من مناڵێکمان هەیە. بەڵێ. هەمیشە فێری ئەوەم کردبوو کە داوای شتێکی لێ بکەم بۆم بێنێ پێی بڵێم سوپاس. دەستت خۆش بێ شتێکی ماوەیەک باشت پێش کردووە. ئێستا چەند ڕۆژە پێش ئێستا داوای شتێکم لێ کرد هێنای نەم سوپاس وتی ئەرە دەبڵێ سوپاس ئەی ڕاهاتبوو ئەرە دەبڵێ سوپاس ڕاستە چەند گرنگە ها کلتوری چەند سوپاس پێویستی فێری پێیەتی مناڵ کەین یانی بەڵێ لە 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 مناڵیەوە فێری ئەوەی بکەین کە سوپاسگوزار بێ بەرامبەر کارێک کە بەرامبەری ئەنجام ئەدرێ. بەڵێ یەکێک لە بەها جوانەکان کە لە لای خۆمان هەیە و کە پێویستە وەکو دایک و باوک وەکو مامۆستا وەکو کۆمەڵگا وەکو ئێوەی ڕاگەیاندکار کە ئەو بەهایانە هەر لە مناڵیەوە فێر بکەین بۆ چونکە قسەیەکی جوانت فەرموو ئەوەی بچێنین ئەوە ئەدرینەوانێ جا ئەگەر ئەو مناڵە من لە بەردەمی ئەوە وشەی سوپاسم بەکار هێنا ئەو مناڵەش بە هەمان شێوە بەکاری هێنێتەوە سەیرەکەی ئەم مناڵە کە تێکەڵ بە خوێندنگاکەی بێ زۆر جیاوازە لە مناڵەکانی کە یەکێ لە بەها جوانەکان پێزانینە کە پێزانینی هەبوو بۆ ئەو وشەیە بۆ ئەو شتێک کە تۆ بۆت کرد کەواتە ئەمە ئاستێکی بەرزتری هەیە لە چاو مناڵەکانی ترا لە ڕووی چیوانێ لە ڕووی کۆمەڵایەتی بوونەوە لە ڕووی پەروەردەیەوە لە ڕووی زانستیەوانێ کەواتە زۆر زەرورە ئێمە مناڵەکانمان ڕابێنین لەسەر وشە جوانەکان. زۆر باشە کەواتە ژینگەی ناو ئەو خێزانە کاریگەریە بێ لەسەروی کە تۆ مناڵ چۆن و بە چ شێوازێک بخەیتە ناو کۆمەڵگاوە. بەدڵنیاییەوانێ. باشە چەندە گرنگە مناڵ ببینێت بۆ نمونە دایک و باوکەکان ئەم کلتورە لەلای ئەم وشانە بەرامبەر بە یەکتری بەکارێنن مامۆستا گەشاو چونکە ڕەنگە زۆر کاتیش مناڵ چاو لە دایک و باوک بکا بۆ زۆر بابەتی ترە لە کوردەواری خۆمان ئاڵێ گەورە ئاوە ڕژێ و بچوک پێی تێکا. بە دڵنیاییەوانێ ئێمە ئەبێ پێشەنگ بین بۆ مناڵەکانمان من ئەگەر هاتوو هاوسەرم یا وەکو مامۆستایەک ئیشێکم بۆ کرا ئەگەر دەستخۆشیە بکەم ئەگەر سوپاسێ بکەم کێ چاوم لێکا یا مناڵەکانم یا خوێندکارەکانم کەواتە ئەمە ئێمەی خێن قاڵبێتان لاساییکردنەوە یعنی ئەگەر وشەکانمان ڕق بن مناڵەکانمان بە ڕقی فێرە بن ئەگەر وشەکانمان جوان و ڕێزدار بن مانادار بن مناڵەکانیشمان بەو شێوەیە بۆیە یعنی پێویستە دایکان و باوکان لە کاتی قسەکردنا زۆر جار ئێمە ئەڵێین ئەها مناڵەکە یاری ئەکا یان پشتی لێ ئێمەیە خەریکی میکانۆیە خەریکی بووکە خەریکی سەیارەیە وا هەستەکەین ئەو مناڵە بێ ئاگایە بەس وا نییە لە کامل ئاگایەتی بە تەئکید ئەوەی کە لەو ئەو کاتە وەری ئەگرێ بە تایبەتی لە پێنج ساڵی یەکەمە بڵێم لە تەمەنەکانی کە کەمتر لە تەمەنەکانی کە شتی تر هەیە فێربوون هەیە بەڵام بۆیە پێویستە ئێمە زۆر بە وریاییەوە ئەو وشانە بەکار بێنین و فێریشیان بکەین و ڕاشیان بێنین بەسیترین شت ڕاهێنان مەسە لەسەر نانخواردن کاتێ خواردنێک ئەکەین پێویستە یعنی دەستخۆشیمان لێ بکرێ وەکو دایک وەنیە کاتێک کە هاوسەرم شتێک ئەهێنێتەوە لە بازاڕ پێویستە دەستخۆشی لێ بکەین سەیرەکەی مناڵەکە لەمانەوە فێرە بێ کەواتە من ئاوێنەیە بووم بۆ مناڵەکەم ڕەنگدانەوەم بۆ مناڵەکەم باشە دروست کرد. ئەگەر خاتوو گەشاو شتێکی کەش هەیە ئەگەر لە بەینی با بڵێن دوو هاوسەرە بەڵێ زۆر جار ئەڵێین. سوپاس مەرجدار نییە. بەڵێ. مەرج نییە هەمیشە زۆر جار وا لەبەرئەوەی وتراوە. خۆشەویستییەکی بەڵێ. زۆر بەتین هەیە لە بەینی ئەم دوانە مەرج نییە سوپاس بفرۆشینەوە بە یەکتری. بەڵێ. وەلا ڕەنگە هەندێک بابەتی ئەرکە بەرامبەر بە خێزانم بە بیکەم ئەو ئەرکە یا بە بەرامبەر بەم مافەزان نابیکا بێ وانیە؟ بەڵێ. لەمانەشا چۆنە ئەمە ئەمە چۆن لە یەکتری تێبگەین؟ بەڵێ زۆر جار حەتا یانی لە ناو هەردوو ڕەگەزا هەیە وشەی موجامەلە کردن کەمتر بەکارئەیەنێ ئەڵێ خۆ ئێمە دایمەن بەیەکەوە ئەژین پێویست بە دەستخۆشی ناکا یا بێ پێویست ناکا هەموو کاتی ئێمە ئەم خۆ هەر قسانە کەمیشە بکەینەوانێ بێتەوە. بەخوا بوترێ باشترە. بوترێ باشترە؟ بوترێ زۆر زۆر باشترە چونکە ئەو وشە جوانانە وەک وتم لە ڕووی عیلمیەوە یا لە ڕووی دەروونیەوانێ لە ڕووی زانستی دەروونیەوە ئەڵێ توێژینەوە کراوە ئەم کەسانە دەروون دروست دروست ئەبن دەروون دروست زۆر موهیمە یانی ئێمە لە ناو کۆمەڵگایەکا ژین خەمۆکی زۆرە دڵەڕاوکێ زۆرە فۆبیا زۆر یانی ئەگەر نەخۆشیەکان باسکەین دەروون دروست نییە بەڵام ئەگەر تۆ بینی لە ئەم وشە جوانانە هەر باخێکت هەیە پڕ گوڵی بکەی ئەی لە ماڵەکەی خۆشتا پڕ وشەی جوانی بەهاداری بکەی بێگومان کاریگەری ئەبێ با کاڵ نەبێتەوە بەعکس من قەت لەگەڵ ئەو وەڵا ڕایە خۆی نیم. گوڵی سەوای لات ئەڵێن توێژینەوە هاتووە قسەی بۆ بکەی قسەی بۆ گوێت بکە. لێگرێ بەڵێ گوێت بەڵێ. لێگرێ. جوانتر گەشاکە. بەڵێ. مامۆستا گەشاو ئەم سوپاسکردنەی کە ئێمە باسی لێواکەین مەرجە بە تەنها کەسەکە کردەوەیەکی باشی کردبێ یاخود نەخێر ڕەنگە زۆر کات تۆ قسەیەکی باشیش کە بۆ بەرامبەرەکەت یەکەی ئەوەش شایەنی سوپاس کردن بێ. بەڵێ جاری وا هەیە نەک هەر قسە کردنیش کات بەخشین بە یەکتر بۆ نموونە ئێستا من هاتومەتە لای ئێوە ئێوە یەکسەر بە سوپاس دەستان پێ کوتان کاتی خۆت بەخشیوە بە ئێمە ئەوە یەکێکە لەو نموونانە جاری وا هەیە تۆ کەسێک هەیە ئەیەوێ گوێی لێ گوێیت لێ بگریتەوە یانی بەڕاستی تۆ کاتی خۆتی پێ بەخشی ئەمە وا ئەکا هەست بە سوپاسێکی زۆر ئەکا چونکە ئەو سترێسەی لەسەریەتی لێی کەم بۆتەوە ئارام بوونەوەکەی کە وتمان ئەمە ئەویان دوای ئەوە پێزانین بۆ ئیشە چاکەکان کە تۆ ئیشێک مەسەن فەرمانبەرێک لە ناو دائیرەکەی خۆیان کاتێک کە ئیشێک ئەکا بەڕێوبەرەکە گەر پێی بزانێ ئەمە هاندانە بۆ کارمەندەکەی کارمەندەکەی زیاتر ئیشەکانی جوانتر ئەکا بەڵام جاری واشی هەیە مەسەن هەر لە هەڵسان و دانیشتنا تۆ سوپاسێکی بۆ ئەکەی یانی هەر ئیش شتێکی ڕۆژانەیە و بەبێ ئەوەی هیچ کردارێکی ئەنجام مابێ تەنا تەنها وەکو ڕێزێک تۆ یان زۆر کات پێشکەشی ئەکەی. کەسێک کە پەیوەندیەکی تەلەفۆنیشە پێوە ئەکا بۆ بەڵێ. هەواڵ پرسین بێ ئەوەش مایەی بەڵێ ئێ تۆ کە سوپاسەوە نیە؟ هەواڵی بپرسێ مادەم ئەو لەو ڕۆژەیا تۆی بیر بووە بەڵام پێش هەموو شتێ ئەبێ ئێمە خۆمان سوپاسی خۆمان بکەین یانی بەڕاستی ئەوەیان زۆر زۆر زەرورە یەکێک لەو شتانەی کە هەیە پێویستە ئێمە هەموو بەیانێک ئا لە تۆڕە کۆمەڵاتەکان زۆر جار ئەیبینی ئەڵێ کە تۆ هەستایت چاوت کردەوە دایکت هەبوو لە ژیانا یا باوکت هەبوو لە ژیانا بێ سوپاسگوزاری خوا بی یانی زۆر فعلا هەر خەبەرە بۆ بێ سوپاسی خوا بکەی بەڵێ بڵێ خەبەرم بۆ تۆ بەڵێ وانیە هەتا خەبەرت بۆ خۆی وانیە ئەوەیان ئەی چۆن یا تۆ ئەڵێ کەسێک هەبوو بێ بە پێمە توێژینەوەیەکە بەس یانی نازانم بڵێن هی کێیە ئەڵێ هەموو ڕۆژێ هەموو ڕۆژێ سوپاسی خوایە کرد تەوان من دای من ئەڵێم ئەو کەسانی کە سوپاسی کەسی بەرامبەر نەکا سوپاسی خواش ناکا یانی تۆ پێویستە سوپاس وشە سوپاسەکە بەکار بێنی ئینجا ئەیوت هەموو بەیانی هەڵئەستا ئەم کەسە سوپاسی نیعمەتەکانی خوایە کرد کە ئەیایە سەیریان کرد هەموو وتیان بۆچی تۆ ئەم ڕۆژێ ئەم قسەیەکەی وتی ئێگە خەبەرم نەبوایەتەوە مادەم هەم مادەم لە ژیانام پێویستە ئەبێ سوپاس سوپاسی بکەم خوا بکەم. باشە خاتوو گەشاوە توانین سوپاس وەکو چەکێک بەکار بهێنین یانی بۆ نمونە ئێستا من زۆر کەسم بینیوە ینی 2000 قسەی نەشیاوی پێ بڵێ ئەوەڵە زۆر سپاس زۆر هادی ئەو بە سپاسێک ئیتر 1001 فیشەکە پێوانێ وانە سپاسی تەنزە لە کوردەواری خۆمان ئەڵە جێگەی برین چاکە بێتەوە جێگەی قسە سارێ وانە کەواتە ئێمە ینی بە سوپاسێک کە ماناکەی سوپاس سوپاس وشێکی زۆر گەورەیە وشێکی زۆر زۆر پیرۆزە بەڵام بە شێوازێکی تر وەڵامی ئەم بابەتە دەتەوە یانی هەستەکەی لە بەرامبەر ئەو وشە نەشیاوانەی کە تۆ پێ وتووە ئەو کاڵێ سوپاس. بەڕاستی ئەگەر من دڵم هەبێ ئەبێ بە خۆما بچمەوە. بە وا تەئکید نییە؟ بە دڵنیاییەوە وانیە. کەواتە ئێمە لە پێشی بەرنامەکەشا لە سەرەتای ئاماژەم پێیا لە کوردەواری خۆمان ئێمە ئەڵێ بە زمانی گوڵ وەڵامی بە یاومەتەوە. زمانی گوڵ وەڵامی یاومەتەوە بەڵام خۆی لە ئەساساوە گوڵ نییە. وایە. یانی بەڕاستی سەیرکە زۆر جار ئێمە ئەڵێین لە کەیا سوپاس بەکار بێنین؟ وایە. ئایا لە تووڕەبوونا ئەکرێ؟ نەخێر. لە توڕەبوونا چونکە تۆ ئەونە هەستێکی نەرێنیت هەیە ئەونە عاجز بوویت لە بەرامبەرەکە و ناتوانی وشەکە دەربڕی چونکە سوپاس وشەیەکە ئەبێ لە ناخەوە دەرببڕێ ئەبێ هەستێکی ڕاستەقینەت ئێستا لەم هەبێ. سانیەی کە قسە ئەکەی لەم چرکەی کە قسە ئەکەی لانە سوپاسی سێ کەس قەرزارە. بەڵێ وایە ئاگادارم. لەم چرکەیە. وەڵای ڕۆژانە سوپاسەکانیان قەرزارم دە بیکە بەس بزانین چە وەڵا بینەرانمان بەرزە. سوپاسی کاکە داود و کاک هادی و کاک باساک و کاکە حەمەش ئەکەم بەڕاستی چونکە. ڕۆژانە هاوکارەکانی تریشمان پشیلەیەک فێر بۆ بەم ستۆدیۆمان زوو ئەوان ڕاوێنن ئەوانەی کەنە دەرەوە مەجبورمە بێ لەوە ئەچێت ترسێکی زۆرت هەبێ لە زۆر زۆرە پشیلە ترسم لە بەڵام پشیلە زۆر ئاسایی وەریگرە زۆر زۆر من هەر لە مادەم مناڵیەوە مامۆستا گەشاو چونکە تووشی حاڵەتێک بووم لەگەڵ ئێ ئەوە پشیلە ئەوەیە لەوەوە ئیتر بەڵێ ناتوانم یانی باگراوندێکت هەیە لەگەڵ بەڕاستی پشیلەیە بڕیاریشی داوە خۆی چاک نەکا هەر ئاخر خۆی ئەو ئەوەش چونکە ژنەی هەیە چارەیانیشم نایە بەڕاستی ڕاستە نامەوێ خۆم چاکەم تەواو لە بەعەکسەوە ئەڵێ قسەکردن لەگەڵ پشیلەش ئارامی ئەبەخشێت وایە. یانی بەڕاستی من لە ماڵەکەمان لە حەوشەکەمان هەرچەند وەختی ئەوەش نییە پشیلەیەک هەیە بەر پەنجەرەکەم ڕۆژێ من قسەی لەگەڵم پشە گیان هاتیت یعنی کۆمەڵێ شتی بۆ ئەڵێم یعنی دوای ئەو هەستەکەم زۆر ئارامە بمەوە. باوەڕکە پشیلەش سپاس گوزارە. بە تەئکید کەواتە ئارامە. تۆ ئەزای بۆچی ئەو پشیلەیە گەر هەموو ڕۆژێ لێرە خواردنێکی بۆ دامەنێ بزانێ یەتەوە؟ ڕاستە. لەبەرئەوەی هەستەکا لێرە ئەمانەتێک هەیە و خواردن هەیە سۆز بەخشین هەیە بۆی. سوپاسگوزارە. بەڵێ. یەعنی لە بچۆرە دەشتێک لە دەشتێکا هەموو ڕۆژێک لە شوێنێک گۆشتێ بخۆ گە پشیلەیەکا بیێرێ بۆ بەیانی یەتەوە شوێن. ڕاستە نیعمەتێکە ئەویش بێبەش نەکەین وەکو بێگومان. چۆن خۆمان بێبەش نەکراوین لێی. ئینجا هەک وتمان چ کاتێ سوپاس ئەتوانین بەکار بێنین؟ یەکەم لە کاتی توڕەییا ئێمە ناتوانین بەکاری بێنین ئەوە یەکێکیانە چونکە سوپاس ئەبێ لە هەستەوە دەرببڕێ ئەبێ ڕاست. یەعنی تۆ ڕازی بی بەو وشەی کە لە دەمت یەتە دەرەوە تەنها وشە نەبێ. مجامەلەیەکی مزەیەف نەبێ ئاها ئەمە ڕاست. یەکێکیان. تۆ جاری وا با هەیە دوای تۆزە سوپاس باسی ئا ئەوە بکەین ئەو ئەو مجامەلە بەڵێ. بە بەتاڵە بێڵن. بەڵێ یەکێکیان سوپاس وەکو تەنز بەکار نەهێنین چونکە ئەمەشمان هەیە جاری وا هەیە مەسە من خوێندکارێ زۆر عەسەبی کردوم داوای لێبوردنەکە لەو کاتە ناتوانم یعنی تەواو تەواو لێی خۆش بم ئەڵێم دە باشە دانیشە سوپاس ئەها دە باشە دانیشە سوپاس وشەی سوپاسکەم بەکار هێنا بەڵام وەکو تەنزێ بوو کە تۆ منت توڕە کردوە بە چ وەزعێکەوە یەیت داوای لێبوردن ئەکەی کەواتە بە پێوانە بێت پێوانەکە چۆنە زۆر دووبارە نەکرێتەوە سوپاس وشەی زۆر دووبارە کردنەوە لە کەسێتی کەسەکان کەمەکاتەوانە ئا جاری وا هەیە یەکێک هەیە ئەونە ئەڵێ سوپاس دەکەم دەستت خۆش بێت سوپاس دەکەم بەڕێزی پێزانینم هەیە بۆت نا ئەها دائیمەن خۆت بەرز بنرخێنە بە پێی کەسەکان سوپاسەکان بین بکە سوپاسەکان با دوا نەکەوێت تۆ ئیشێکی باش لەگەڵ ئێوە ئیشێکی باش لەگەڵ منە ئەکەن لە کاتی خۆیان پێش دەست پێشکەر نەبم دەستپێشخەر نەبم لەوەیە لە دوای ئەنجامدانی کارەکان دایمەن سوپاس پێشکەش کەم کەواتە سەیرکە کاتەکان و شوێنەکان و سوپاسیش هەموو کاتێ بۆ هەموو کەسێک گونجاوە بیڵێ گەورە لەگەڵ بچوک بچوک لەگەڵ گەورە مامۆستا لەگەڵ خوێندکار ژن و مێرد یعنی بۆ هەموو کەسەکانیش وتراوە سوپاس بکرێت. باسی ئەو سوپاسکردنە بەتاڵە مزەیەفەی کە باسیەکەی یعنی خۆ هەشە زمانی شیرینە بەڵێ ئەوەش زۆر بەکاری هێنێ ئەوە پشیلەکە هات پشیلانەوە ئەو سوپاسکردنە نازانم تۆ ناودا مزەیە بە عەرەبی نازانم بە کوردی سوپاسکردێکی هەستەکەی جۆرەکە لە ڕیایی دوو لە ڕی بینەران و جەنابیشت ئەم سوپاسکردانە ئەبێ هەبێت بەڵێ لە هیچ باشترە یان نەبێ باشترە لە هیچ باشترە لە هیچ باشترە لە هیچ باشترە بەڵام زۆر جار دوو لە ڕووی بەڕێزتان و بینەران خۆمان هەڵەخەڵەتێنین یان پێویست ناکا من سوپاس بە کەس بۆ کەسێ بکەم کە قسەیەکی ناخۆشی بەرامبەرم کردووە کە مەوقفێکی ناشرینوانەوە کە هیچ کارێکی باشی نەکردووە جگە لە کاری خراپ بەڵام جاری وایە ئەکەویتە مەوقفێکەوە شوێنێکە پێویست ئەکات تۆ سوپاسی بکەی یعنی بەس بۆ پاراستنی کەسایەتی خۆمان ئەها ئەڵێی سوپاسێکی ئەکەم بەس لەبەر خۆم ئەگینا وەکو لە هەستەوە بێ وەکو لە دڵەوە بێ چونکە وەکو وتم دەربڕینی وشەی سوپاس ئەبێ لە ناخەوە بێت بەڕاستی لە ناخەوە نەبێت هیچ مانایان نابەخشێت و لە ڕووی دەروونیەکەوە لە ڕووی تەندروستی و لە ڕووی کۆمەڵایەتیەکەوە هیچ جێگەیەک ناگرێ بەعکسەوە فشاریشمان بۆ زیاکا. باش تۆ لە ژیانی خۆتدا قەت قەرزاری سوپاسی هیچ کەسێکی؟ یانی کە سوپاسم نەکردبێت؟ نەتکردبێ قەرزار بی لە دڵتا مابێتەوە بڵێی کارێکی بەرامبەر کردوم مەرج نیە ناو شتەکە بڵێ بەڵام چیرۆکەکەیەتی مەسەلەن. بەڵێ ئەزانم وەڵایی کەسێ بوو ئیشی زۆر باشی لەگەڵ کردم تەلەفونێکی لەگەڵ کردم کە ئەبوایە بچوومایە بۆ لای ئەو ئیشە تەواو بکەین بەڵام لەبەرەوەی هەش ڕۆژ بوو ولادە ینی ئیجازەی ولادەم کردبوو مناڵم ببوو نەچووم بۆ لای کە نەچووم پاش 28 ڕۆژ ئەمری خوای کرد یانی بەڕاست بەڕاستی با هەر لێرەوە ناوەکەی بڵێم مامۆستا ئەکرەم ئەکرەم قەرەداخی مامۆستای بایۆلۆجی بوو مشریفمان بوو یعنی ئامین ئەمڕۆی لام ڕۆژێکی خۆش بێ یعنی زۆر زۆر متەئسیر بووم بەوەی یەکەم سوپاسم نەکرد دووەمیان کە نەچووم بۆ لای بەڵام زروفەکەی منیش وا بوو کە لەو کاتەیە سەردانی ئەوم نەکرد ئەگین وەکو سوپاس کردن بۆ دایکم بۆ باوکم. بە زیاوە الحمدللە کردوومە بۆ هاوسەرم بە زیاوە و ئێستەش مناڵەکانم هەموو کاتێک کانگرم یەکەم ئەڵێم الحمدللە کە خاوەنی ئێوەم جا سوپاس بۆ خوا کە ئێوەی پێ هەمیشە بەخشیوم. تەمەن درێژ بن دەستەکانت هەر خۆش بۆیان مامۆستا بمێنی بۆیە گەشاو دەمێنن گیان زۆر زۆر دەستت بەخێر بێی خۆش بێ دووبارە زۆر ئێمە زۆر سوپاس سوپاسی تۆ کەین سوپاس کە بۆ کاتت بۆ ئێمە بەخشیت بەڕێزیشتان و ماندوو نەبی وابزانم پشیلەکە لێشی تێک تۆ داین لەویایە بوو مامۆستا گەشاو ئاگادار بووم. نا نا ئای لە بەس ژێرم کورسی وەرە منە ئەسوڕێتەوە ئەسوڕێتەوە. تخوا سەیرە کە بزانە لەو ژێرە نا ئێستا تۆ لێی نەماوە. باشە کاک داود گیان نامێکی بۆ وەرگرە تا دڵی مطمئین بێ. لەم دەستت ئاخیرانە خۆش بێ داوای لێ مامۆستا بوردن گەشاو دەکەم گیان. خوا نا ئاگام لە بەعکس زۆر زۆر سوپاس. گفتوگۆکانتان وانیە نەما وەڵا لێرە خۆشحاڵ بووم نەمابوو ئەمە نازانم لەم ئاگام لێ بوو ئاخیرە تۆ ئاگام بەڕێ دەکرد زیاتر دەستت خۆش نا بێ نا دووبارە اعتیادیە زۆر زۆر سوپاس سوپاس بۆ ماندوو زۆر ئێوەش نەبی سوپاس خۆش بی مەمنون مامۆستا گیان بەخێر بێ خۆش یاخوا بی یاخوا ئەزیەتت زۆر کێشا سوپاس نا بەخێر بەعکس زۆر بەخێر.